وتم باڵێکتان شکا لە کاتی لایڤەکە هەڵسن. خۆ من نەوەی نوێ، من کەسم سەر نەوەی. یەک دەقە بەس ڕاوەستە. من سێکە نامەرد نیم، شارەزووریم. بەس تخوا یەک دەقە سەبر، بەس سەرم تخوا یەک دەقە. قسەم بۆ کرد، وتم عامر پێی بڵێم، عامر پێی بڵێم. ئەبوایە ژنەکە مەشغوڵی بکردنایە هەتا دەستی پێ. سڵاو هاوڕێیان، چاوەڕێکەن ئێستا شاسوار عەبدولواحید دێتە ئەو هۆڵەی لەناو ئەو هەمووی 2000 bodyguard و security دانایە، نایەلی خەڵک بستە ژۆرێ. ئێستا بە چاوی خۆتان ببینن شاسوار عەبدولواحید دێتن لە پێش دەکەی پرسیاری لێ دەکەم لە بۆی ئەمن دژە پارتیمە پارتی نیمە، ئێستا بە جەماعات بە پارتی لە من نەگەن. زۆربەی هەرە زۆری خەڵکی کوردستانیش ئەمن دەناسی چ bodyguard و شەلاتی و مەلاتی هەیە لێ کۆنیان دانایە. هاوڕێیان ئەو ڤیدیۆیە share کەن. شاسوار عەبدولواحید ئێستا دێتە ئەو هۆڵەی، دێتە ئەو هۆڵەی ئەمن و هەڤاڵ بێریتانیان نایان هێشت بچینە ژۆرێ. ئێستا ئەمن ئەلێ کۆنە ڕێ لە شاسوار عەبدولواحید هەندێک پرسیارم لێ هەیە، بە قورعان نایەمە ژۆر، دەبێ لێ کۆن ڕێ سیاری لێ بگرم. باشە دەی هاوڕێیان هیوادارم هەر کەسە لە ڕاستە خۆی share ی بکە، ئێستا شاسوار عەبدولواحیدی ببینن. ئەوە کوردستانیە ئێرکوانە، با باش دەبن بەکەی فەخر بکاتن. عامر قسەیەکم بۆ کردی وا بوو. عامر و مامر نییە، بەخوای ئەلێ کۆنە شاسوار عەبدولواحیدی ڕادەگرم. ئا ئەبێ کۆنە دادێ هاوڕێیان بەس سەبرەشی بگرن. ئەو جارە لە هەر جێیەکی خۆپیشاندان بی NRT لۆی نییە بێتن خۆپیشاندانی بکاتن، بە هیچ بارەشی لۆی نییە. بە قورعان بە قورعان 370 کەس لە سەخەتە ئەلان دەگاتە 5000، دەبی ئەو ڕسوایی شاسواری هەم خەرک بزانیتن. هاوڕێیان هەر کەسە لە ڕاستە خۆی share ی کە ئەو ڕسوایە شاسوار عەبدولواحیدی ببینن. ئێستا دێ ئێستا. ئەمن هاتیمە پرسیاری لێ بکەم کەچی 20 bodyguard ی لەمە ئەوە کردی لە سیارەی دێمە خۆرە تەلەفۆنێ بە من جێ درێەوە ئیسماعیل سیان هات. هاوڕێیان هەر کەسە لە ڕاستە خۆی share ی بکە، ئێستا لەناوەند جادە یەقین شاسوار عەبدولواحیدی دەگرم. لۆ شەڕەژێ قەی ناگرم، پرسیارم لێی هەیە. مادەم کابرا ئەوەندە دەترسێ لۆ کۆڕ سیمیناری دەکاتن. بە قورعان تەلەفۆن لۆ سەرۆک وەزیرانیش بکەن live ی قەپات ناکەم هەتا شاسواری ڕانەگرم ئەلێکوانە. هاوڕێیان share ی کەن بە چاوی خۆتان ڕسوایی شاسوار عەبدولواحیدی ببین. ئێستا ئەلێکوانەی قەی دەگرم. ئێستا دێتن ئێستا. تەماشای قەمیسمە بۆ bodyguard ە ژۆرەی full bodyguard کردیە full. ئەها bodyguard ی دانایە هاوڕێیان، بە چاوی خۆتان ببین تەماشای. ئەها بە چاوی خۆتان ببین. ها ئەم قسەی ناکەمە، بەس نێزیک دەرکەی دەکەمەوە. ئەها تەماشای. شاسوار عەبدوڵڵا مافیا مافیا شاسوار مافیا. هاوڕێیان share ی کەن. دڵنیابن دڵنیابن دەبی ئەرێ کوانە یەقەی شاسواری بگرم. کێوە دەسی بەخوای هەتا مەغریبێ لە کوان لۆت دەبم، بەس قوڕت بەسەری NRT کێوە دەسی دوایێ. وەرە زەلام وەرە زەلام. ها تەمەشای وەسە بشایکە. ئەها تەمەشای بەس نێزیک دەکەمەوە bodyguard ی لۆ من دانایە عەمرت نەبینە سەلامەرێ وەڵی باشە. ئەوانی دەیانگوت شاسوار ڕاستە ئەوڕۆ ئەوڕۆ شاسوار هەمووی لۆ سەلمان شاسوار ڕاستە یان ڕاست نییە؟ شاسوار لۆی سەلماندن کە ڕاستە یان ڕاست نییە ئەوڕۆ بە 82 ملیۆن دۆلاری دەنگی بە ڕێبەر ئەحمەدی دا کە ڕێبەر ئەحمەد ئامر قەبزی لۆ من دەرینایە ئامر قەبزی لۆ شیڤان ئازایی دەرینایە دڵنیابن ئەلێکوانە یەقەی شاسوار عەبدولواحیدی دەگرم دڵنیابن. تەمەشای وەڵا بابا من نازانم لە بەریتانیای مایان لە کوردستانم بەڕاستی bodyguard ی لۆ من دانایە bodyguard لە سیارەی دێمە خوارێ دەرەوە ئیسماعیل سیان هات ئێ مادەم دەترسێ کاکە لۆ دێ بەریتانیای سمیناری بکەی. وەڵا برام ئەمە کاری ناشیرن ناکەم ئەوە شاسوار عەبدولواحێدە 200 bodyguard ی لەناو قاعید ڕێز کردیە. مستحیلە live ی قەپات ناکەم ئیلا دەبی یەقەی ڕای دەگرم بەخوای نییە شتی والە یان دەبی ئەو کۆڕە نەکرێ یانیش دەبی قسەی لەگە بکەم هەموو دنیا ئاستی قسە کورە بابان گۆ دەرێم درێ ها ئاگا لێیە کورە بەس وا قسەی لەگە دوو دەکەم bodyguard تان لۆ من دانایە تەمەشای هاوڕێیان قسەی لەگە ئەو کوردی دەکەم bodyguard یان دانایە bodyguard ئەنگۆ چ فەرقتان هەیە لەگە پارتی و یەکێتی بەس پێم برێ ئەنگۆ ئەنگۆ نەوەی نوێ چ؟ کورە بابا تۆ بە منداڵ دەکەی کەلم ئەوە قفل دەداتن بۆ لیگا دێتە دەر قسەکەی لە پێش چاوی تۆ منێ نەینا دەرێ نا من لەوێ نەبووم من لە ئالێ ڕاوەستا دە باشە من دوو مەتر چمە پێ باو بۆ دیگەڵین لە پێش باشە دەیاڵە دەی باشە ئەو لە پێش چاوی تو دەی باشە ئەم قسەی ناکەم دەی وەڵا بابا باشمان کرد ئەمە لە کوردستان خێرمان گەلک دیت نۆبەتی بەریتانیایە. هاوڕێیان زۆربەی هەرە زۆریتان دەزانن کەس هەنچی من دژی بنەماڵەی بارزانی و تاڵەبانی نییە وە زایدەن کوڕەکانی نێشێروان مستەفای ئەمن هاتیمە یەک دوو پرسیاری لە شاسوار عەبدولواحیدی بکەم 20 bodyguard ی لە ژۆرێ دانایە 20 20 تەمەشای تەمەشای bodyguard ی کەن بە ژیانی NRT ئەگەر ها ئەگە ئەوەت لەسەر چوو مستحیلە خۆپشاندان تازاتوو بێ مستحیلە مستحیل بەخوا ئەرێ کۆنێقی شاسوار عەبدولواحید دەکەم ئەوە کوردستان نیە بە باش ببرم هەر ڕۆژێ لە سەعب لەشی بیتن ئاسایش لە ژۆرێ مام کاتن یان دەبی ئەو کۆڕە نەکرێتن بە قورعان یان دەبێ لە کۆڕە شاسوار عەبدولواحیدی ڕاگرم مستحیلە ئەنگۆ خەرکتان پێ مندارە بابا قفلی دەندرێ نای بێ ژۆرێ تەمەشای ئەوەش bodyguard ەکەیە. هاوڕێیان ئەوە من لە پێش قاعەکەی من نایەلم بچمە ژۆرەوەش bodyguard یان دانایە تەمەشای کەن. ها تەلەفۆنیان بۆ بنجێوێ ها هەر بابا دەرێبانێ ها تەمش ئاکاتان لێیە قسەی ناکەم ها ها هەر هاتمە خوار لە سیارە گوتە ئیسماعیل سیان هات ها زەندەقتان بچی مادەم دەترسێن لۆ دێن کۆڕی دەبەستن. هاوڕێیان 1600 کەس لەسەر خەتە هەر 1600 کەس شێرکاتن ئێستا بە چاوی خۆتان ببینن سوکایەتی بە شاسوار عەبدولواحیدی ناکەم وەعد یەک دوو پرسیاری لێ دەکەم بە پیاوانە جوابم داتەوە ئەگەر یەک قسەی غەرەتم کرد بەس ئەوانە زۆر بە وسن و بەشی ناشرن جارێ زوو دەرێت و بڕۆ دەرێ. بابە یەقیت ڕێز لە خەرچی بگرن یەقیت یەقیت لە خۆتان دەتسێن کۆری دامەنێن سیمیناری مەکەن. وەڵای ئەمان شازی پیاو نەزانی بۆ ئەوانەی کە لە ژوورە دانیشتن. کورە من هاتمە خوارەوە گوتی ئیسماعیل سیان هات با باش پێورم ئەم لە دنیا 20 تەلەفۆنم 20 تەلەفۆنم دا دەرێت چ دەوێت چ دەوێت وەزانێ ئەمە کۆیلە و ناکەس بەسەی وەکی واین بە قەناعەتمان پێ بینن. بەس ئەگەر هات بەس شانەشی لە شانم دەیان قاتم لە قاتی لەوە حەقت نەبی ئەجە باڕانەکەی نۆ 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 I am no okay no okay yeah yeah I am no okay. هاوڕێیان هەرچی لە بێرمیگامە ئێستا بێت ئەو ئەدرەسەی لۆ ڕسواکردنی شاسوار عەبدولواحید. No, he's as well. No, no. yeah. It's inside. No, he's as well. هات فەرموو سێ کۆیلەی کاسەلێسی لۆ من دانایە دێمە خوارێ لە تەلەڤیزیۆنی دێمە خوارێ لە مۆبایلی دەێتن ئەو ئیسماعیل سیان هاتە ئەی عەمرتان نەمینێ مادەم دەترسن لۆ مادەم دەترسن لۆ کۆڕ سیمیناری دەکەن تەماشای بۆدیگالی کەن هاوڕێیان. فەرموو ئەوە شاسوار ئەوی دەنگی بە شاسواری دا دەست مستحقی بی تەماشای بۆدیگاری لۆمە دانایە بەس پێم برێ پارتی و یەکێتیش هەر ئەوەی کرد کاکە ئەمە لە ترسێ پارتی هەولێرم بەجێشت فەرموو الان دەمەوێ بچم یەک دوو پرسیاری لە شاسوار عەبدولواحیدی بکەم بۆدیگالی دانایە وەرە قوڕت بەسەری ملەتی کورد شاسوار دەسەڵاتی بگرتە دەست. تو بەس هات ئاگادارم کەوە. باشە چییە خۆ پێ بڵێم ئاسایی. تەماشای ئەوەش بۆ دیگال. ئەو کاتە شەر نایە خۆ ئەوانە ئەوانە سەنگە هەرو گرنگ. چێ؟ ئەو کاتە هەرو گرنگ. کورە خۆ من داری ناگرم بابا 20 بۆدیگای لە شۆردانە 20 20. ئێستا کاکە خۆ بخۆم لە ژوورەوە بوو. وە ڕاستیش نیم بۆی کە کردیان. کاکە تو مادەم بە شاسوار بگوت بای مادەم لە خۆی دەچ لۆ کۆریان دەچێ ئەدی ئەو بۆدیگانە چێ داتان نایە تخوا شەرم نییە بۆدیگای لۆ هاوزمانی خۆتان دابنێن ها چم کردبوو چم کردیە ئەم لە پشت پشتەوە دانیشتیمە ناوەڵە لە خۆتان دەتسێن کەسی من مادەم تەقەبولی پرسیاری ناکەن کۆڕی دامەنێن سیمیناری دامەنێن کاکە. طبعا ئەو فلیمە زۆر زۆر جوان دەرەچی هاوڕێیان لە خۆتان بینەوە بەس با شاسوار عەبدولواحید بێتن. چەند شێر ڕۆشتە بۆ پێ ناڵێ؟ نا نا با خەڵک شێر کات ئەو ڕسوایە شاسوار عەبدولواحید با هەموو خەڵک بە چاوی خۆی ببینی تەمەشای کە بۆدیگای لۆ مەدانایە بە ئیمانم مەسرور بارزانی ئەوها بۆدیگای لۆ خەرشی دانانێ لە هەولێرێ باشە بە حەقی ئەو قورعانەی بۆدیگای ئەوها دانانێ بنەماڵەی بارزانی جەلادی جاش و مافیا. ها ئەوە قلقل وا دێنە دەرێ. سیسل بۆ دیگالی وای لە ژۆرێ دانایە. جارێ سمە ئیسماعیل. نا نا قەینا چوومە دڵیشت کەسی من خۆ. هاوڕێیان بە چاوی خۆتان ببین بەس زانە شاسوار عەبدولواحید ئەو بۆدیگارانەی چی خڕکردەوە ها بەس تەمەشایکە بەخوای ئەو کۆڕە نایبی بکرێتن یا ئەرێکوانە ڕێ لە شاسوار عەبدولواحید دەگرم یەک دوو پرسیارم هەیە جوابم داتەوە ئەگەر یەک قسەی غەرەتم پێ گوت ئەم تەعاملی مەسولت دەکەم ئەگەر نایەلم ئەو کۆڕە بکرێ هەموو دنیا ئاستی نەک دوو 20 بۆدیگار 100 بۆدیگاریش دابنێ. حکومەتە پۆلیسەکەی مەسرور بارزانی هەر ئەوهایە بە باش ببرێن لەسەر کۆمێنتی خەرشی لە ژۆرێ دەکات. تەمشای ئەوەش بۆدیگالەکانە. تەبان ئەوە دوو لە ژۆرێ دوو لە دەرێنە لەوانەیە 30 هەتا 40 بەس لە ژۆرێ بن. دایبی قەپات ناکەم بەخوای یان نابی ئەو کۆڕە بکرێتن یان دەبی شاسواری ڕابگرم ئەلێکوانە. فەرموو ها ئەوە دووی دانایە بەس نێزیک دەکەمەوە. ئاگا لێ بەس نێزیک دەکەمەوە. خۆ بە چاوی خۆتان دیت نا نەک برێم بوختانی پێ بکەم بەس نێزیک دەکەومەوە. ها ئەوە پۆلیسمان لۆ گاز دەکا پۆلیسی گاز دەکا با گاز کە ئاسایی خۆ چمان کردی بابە نە تیرۆریستی نە هیچ. ئەوە تا ئێستا پۆلیس دێتن. ئەوە ژیانی ئێنارتیە کورە بەخۆ کورە خۆ من دار نیمە بێمە ژۆر تازە بکشێ بڕە بڕە نیەشتیوە کۆڕە ناکرێتەوە کۆڕە چ کوراوی ئەم دەگری هێشتا لەداشی نەبوو بابا بەڕایستەوە ئەوە تەلەفۆنی لۆ پاقلەی کرد دڵنیا بە هەموو لەست حساب دەکەم عەقو حسابیشمان دەبیتەوە هیچ نارێم ئەوە ژیانی ئێنارتیە تەبعەن با باشتان پێ برێم سەری مارەکەی ژیانە سەری مارەکەی ژیانە کورەوە قەدری میوان دەگرم بابا ئەمە هاتیمە لە پشتەوەدان لە پشتەوە لە پشتەوە دانیشتبووم یان نە جوابم دەوە لە پشتەوە دانیشتبووم یان نا قسەم کرد لۆ بەس ئەمن لۆ بەس ئەمن لۆ لۆ بەس ئەمن لۆ لۆ بەس ئەمن بسمە دەرێ کورە من دێمە خوارێ دەرەوە ئیسماعیل سیان هات مادەمەوە لە ئیسماعیل سیان دەچن لۆ کۆری دەبەستن کاکە. هاوڕێیان 2700 کەس لەسەر خەتە هیوادارم هەمووتان share ی کەن یا ئەو کۆڕە ناکرێ یان شاسوار عەبدولواحید ئەلێ کۆنە یەک دوو پرسیارم هەیە دەبی جواب دادەوە تازە ناسمە ناو کۆڕەکەش کو دێمە ژوورێ تازە بەڕایستا تەماشای مۆبایلەکە کەم 2800 کەس هاوڕێیان share ی کەن share ی کەن تکایە ئەلێ کوانە یەقی شاسوار عەبدولواحیدی دەکەن چ نییە شتی وا لەو بەڕایستەوە ها bodyguard ی لۆ من لێکوانە دانایە والله ئەو حکومەتە پۆلیسەکەی مەسرور بارزانی ئەوها نییە زۆر لە شاسوار عەبدولواحیدی بە ئەخلاقتر و شەریفترە باشە واللهی. طبعا ها زێدە لەوە مەی بەس ئەمن بەس والله ئێنارتی ئەگە جارەش کاتە ناو خۆپیشاندانی دیارە من ئیسماعیل نیمە مندارم بابا بە چار bodyguard ان دەوریان لە مندایە لە پشت پشتەوە دانیشتی مەدەنی ئیسماعیل سیان هاتی لۆ من مافیەمە چییە نایەمە ژۆرێ ئەرێ کۆنە شاسوار ئەو کۆڕە ناکرێ ئەو کۆڕەیان ناکرێ ئەو کۆڕەیان ناکرێ یان شاسوار عەبدو عەلی کوان ڕای دەگرم دەرێم ئەوە تۆ ئەوانت پەروەردە کردیە کاکە خەڵک دێ پرسیارت لێ دەکا ئەمن لۆ شەرە نادیمە بابا خۆ من ئەمن هاتیمە دوو پرسیاری debate ەشی لێ دەکەم وتەوە کورە هەر کەلم چیان کردم قفلیان دام قفل. ئەمن هاتمە خوارێ برام ئەلێ کوان ئەمن لە ئەو ماست سەرڕەشەی بووم هاتمە خوارێ لەوە ئیسماعیل سیان هات چار بە دوو قوونم بکەتنە ژۆرێ چار چار هاوڕێیان بەس شاسوارە بەس پێم برێ ئەگە هێشتم بڕوە هاوڕێیان 3000 کەس لەسەر خەتە تکایە share ی کەن بە چاوی خۆتان شاسوار عەبدولواحیدی ببین بەس بزانم کورە خوی دەسمە ژۆرێت پاقلەم لۆ گاز کەن چما هەر کەسێک پاقلەی لۆ من گاز کە بە ئەڵڵا بە عەشایری لەگەری دەکەم باشە درێم بە ئەڵڵا بە عەشایری لەگەری دەکەم. لە جادەی خوارەوە لە جادەی خوارەوە لێ لێ چونە ژوورۆ و من شڵێ کەسکێتە پشتۆ چون پشتۆ ئەوگرم بشتیتە ژوورۆ هەر ئەوگرم. نا ئەوتە با پاقلە بێ با پاقلە بێتن ئەمن عەق و حیسابم دەبیتن زام لەگە کێ و کێ. نا بابە نا 3100 کەس لەسەر خەتا هاوڕێیان share ی کەن تکایە. خۆی بە تەنیا بێتە ئەویا پێویست پێویستی بەوانە نییە ئەمە ئێرە دروست. ئێستا شاسوار عەبدولواحید دێتن هاوڕێیان بەس ڕاوەستن سارە لێم نادە ڕاوەستا دەبی ئەو ڕسوایە شاسوار عەبدولواحیدی هەموو خەڵکی کوردستان ببینیتن ژیان هەموو خەڵک وەی کردبایە نەدەبایە لە بۆ ئەم قسەم نەکرد ها ئەمە قسەم نەکردیە نا ئەمە قسەم نەکردیە نا قسەم کردە من ئەدی لۆ شەش دەوریان لە من دایە ئەتو مەرێ من چ بکەم بابا ئەتو کەس نمایە تەلەفۆنی نەکەی وەرە کۆڕی سیمینار شاسوار عەبدولواحیدی وەرە کورد نایەنم بڕوا ئەو کۆڕ ئەو کۆڕیان ناکرێ یان کۆڕ شاسوار ڕادەگرم بەخوای باشی قوربانی باشی دڵەکەم قوربانی باشی دڵەکەم نامە ژوورەوە بەخوای نامە ژوورە نامە بەخوای ئەو کۆڕە ناکرێ یاری کۆنە شاسواری ڕادەگرم بەخوای. نییە شتی کورە خۆ مندار بە مندار لە خەرشی دەکەن کاکە شەش کەرم سەیان کردیمە. بەخوا لە تۆ معارزترم دە وەرە تۆ وەرە ژوورەوە. نییە شتی وانە بە هەموو کۆڕەکەی چەند دانیشم باستان دایە ها داڵەتی چەند دانیشم ماروێرانتان دیتیە. وەرە وەرە بەس ئەزیزەکەی کاکە عیسا کاکە. قوربان دەم نییە ئەو کۆڕە ناکرێ یان شاسوالی ڕای دەگرم یان ناکرێ ئەو کۆڕە تەواو. تۆ قسەی من بکە بە قسەی من لە ژوورەوە کاکە لە ئێ ژوورەوە بەس با قسە دەستم نەزوری ئەوە لای فەتخوا. ئەزیزەکەی لایڤیشەکەی ماڵێ نەشێت دە وەرە کاکە. ئەمن لۆ شەڕێ نهاتیم ئەگەر لۆ شەڕێ بات بایم تێگەیشتی لە پشت پشتەوە دانیشتیمە جارێ. ئەو ژنە چووە تەنیش ئەم بۆی ببێتە شەڕی ئەم ئەو ژنەی کە هێلکەکانی پێ بەخوا ئەو چووە تەنیشتی ئەو. لە دوێنێوە من ئەزانم پلانی ئەوەیە ئەم کوڕە بکرێتە. وانییە وەڵا. کورە من هاتمە خوارێ کاو ڕەفیقم لەگە بوو ئەمە لەو ماسی سەر ڕەشە هات نەخوارد لەوەی ئیسماعیل سیان هات کاکە مادەم دەترسن لۆ کۆری دادەنێن. هاوڕێیان شێری کەن. بەس بەس ڕێی سەیارە ڕێی سەیارە بکە ئیسماعیل. هاوڕێیان تکایە هەر کەسە لە ڕاستە خۆی شێری کە ڕسوای شاسوار عەبدولواحید بە چاوی خۆتان ببینن ئەو هەموو بۆ دیگارەی دانایە چ فەرقتان هەیە لەگە پارتی و یەکێتی؟ سەیکە زۆر ئەم لاوەلا مەکە مەچۆ سەرەو جادە باشە مەچۆ سەرەو جادە. قەسەم بەخوای پاقلە بێتن نییە بە عەشایری لەگەرتان دەکەم قەسەم بەخوای ها دەرم قەسەم بەخوای بە عەشایری لەگەرتان دەکەم. ئێستا ئەو ژنە ئەڵێ لەویا نەچیت پۆلیستان بۆ بانگ کەم دوایی مەیکەرم میوان ئەتوام دوو قسە بکەم لەگەڵ تۆ. ئەمن لەناو live مەشیخ ببوو. قەی ناکەم live ەکەشم بکە. سما من بەشوان وەرە وات لێ یەکەم تۆ یەکەم پرسیاریش بکەی بەخوا. ئێستا کورە بابە ئەنگوتانی لە شکۆی خەرچی بدەن کورە بەخوای لە شکۆی باو باپی شاسواریش دەدەمەوە بەڕایستە تو. ئەمن من ئەمن مندارم چار بۆ دیگار ئەم فرەدار دەرێ نییە کاکە واز بینە برام نییە ئەو کۆڕەیان ناکرێ یا شاسواری لە کوان ڕادەگیرێ کو شاسوار سوکایەتی بە خەرشی دەکە ئەمنیش سوکایەتی پێ دەکەم لە کوان دەهینمە خوارێ مستحیلە نا دادا دادا ئەوی لە کۆڕەکەی سێ بەشی زیاترە من دەناسیە هەر دێمە خوارە ناو سەر ئیسماعیل سیان هات کاکە مادەم دەتسەی لۆ کۆری دادەنێن لۆ سیمیناری دەکەن. تۆ سەیرکە ئێستا پۆلیس بێ دووریشی دەخاتەوە نا پەیامەکە و ناگا ئێستا ئەوە داخە یەکسەر وەرە ژوورە ڕەحمەت خوا لێ کێشە و نییە. کورە بە قورعان بە قورعان ئەلێ کۆنە شەخ سواری نەگرم ها هەموو دنیا هەستی دەنا نارمەوە کۆڕە بکرێ نازم چش بیتن. پەیامەکە و ناگا. نییە ئەم نا نام ئەلێ کۆنە ڕای دەگرم. ناگا پەیام. پەیامە زۆر جوان. ئۆکەی. ئەم پەیامە زۆر جوان. ئەو live ە زۆر جوان. ئەگەر تێشتی خۆ بڵێ لەگەڵ منا وەرە ژوورەوە. مستحیلە دەبی شاسوار ئەلێ کۆن ڕاگرم مستحیلە. من ئەڕۆمە ژوورەوە بۆیە دەڕۆ ئەبێ ئەو کامێرانە ئەتوو بڕۆ ئەتوو خۆت بە خاوێنی کرد ژیان خانە تو بڕۆ ژوورە تەواو. ئەتوو بڕۆ ژوورە تەواو ئەتوو ئیشی خۆت کرد ئەوی لەسەر تو بۆ تو کردت تەواو بەس جارەش کە با NRT بێتە ناو خۆپیشاندانی هیچ کە نارم بەس ئەوەندە. کورە وەڵایی ها مەسرور نییە مەسرور بابی خوێڕیە باپیری خوێڕیە هەر هەمیان خوێڕی ترە بە شەرەف و بە ناموسم با سوندی نەخۆم لەو شاسوارێ پیاوترە باشە ئەو هەموو بۆ دیگارە چێ لەو لۆمەتا هینایە. ئەوەی پیاو نەنێتە دەرەوە وەرە عەیب کەی کەی کۆڕە دانیشتون خەڵکە دەرە دەرە دەرەوە هەڤاڵێ ناوە دەرەوە دیسان کاکە تو لە کۆڕەکەی بقسە هەڤاڵێ ناوە دەرەوە ها ئەو هەڤاڵ بێریتانیشان دەرکردە دەرێ. کۆڕی چی بابا کۆڕ یعنی کراوە بۆ هەموو کەسێک بێ ئەها ئەوەش ئەها ئەترسم بە قورعان وەڵا لە پیاوە ئەترسم باشە ئەم قسەی ناکەم ها کاکە وەرە وەرە یەک دەقە وەرە ها وەرە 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 وەت هاوڕێ بە قورعان لەگەڵ ناو سەیارەی بووم هەراتمە خوارێ یەکسەر تەلەفۆنێکی گوتی ئەو ئیسماعیل سیان هات. خۆ جێتان لێ بگوتی لەو پیاوە دەترسێن. ڕاوەڕا ئەگەر ئەمن یەک قسە ها باسی خوشک و داشی شاسوار و باسی شەرەف و ناموسیم کرد ئامادەمە هەموو سزایەکی بدەم. نا کاکە نایەمە ژوور ئەم لێکوان ڕێ بگرم بەخۆ. کورە ها کورە بێمە ژوور ئەو جارە برێ نای بای لە هەموو سەری شراجی تەقێنم بەخوای بۆ دیگاری. دەچمە ژوورێ. باشە کاکە بەها دەرێ بۆدیگارەکە نایەلی. برای گیان شەڕ چیە کێشە دروست نابێ کێشە دروست نابێ برای گەورە برای گەورم کێشە دروست نابێ. هاوڕێ ئەم قسەی ناکەم. کێ بەمنی تۆ بێتە ژوورەوە ئەمە کۆڕێکی کراوە هیچ کەسێک کێ ئەو تۆی ئەها ئەها ئەخە چێوەی گوتێ کورە بەخوای لێ کوانە ناڕۆن دەبی شاسوارە بێت ئەلێرە ئەلێرە تەواو. کورە قسەی غەلەت ناکەم بابا ئەنگۆ خۆ دەرێ من داری فرێت دەنێ دەرێ ئەم کابراکم چالاکوانم ڕۆژنامە نووسم با باش پێ برێم کە قسەی لەگە بەرامبەردان دەکەم بزان کو قسەی دەکەن. ئا دادا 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 خۆ بە چاوی خۆت دیتت سەرێن وەنیا ئەوە 4300 کەس لەسەر خەتە خۆ بە چاوی خۆت دیتت ئەها هیچ لای با ئێمە قسە لەگە دەکەم باشە مستحیلە کاک محمود نییە شتی والا تاو با لای بڕۆ یەکتری باش دەناسین برام خۆ قابل ئەمە خەفات ناکەم قەپات ناکەم لای ئەگەم خۆش لەو تەکلیفەی مەکە تەواو قەپات نە ها کاک محمود ئەخە بە قورعان ها خوا وەشی گاز بە بەخۆت تەواو بەس ئێرە پێ پیشاندا ئێ کاکە ها بالا دەستە خۆم فەرموو قسەی بکە کاکە بۆ دایناخەم بەخوا دایناخەم کاکە بە قورعان قەپا ئیلا لێرە ئێ دەبرێ کاک محمود قوربان بم کاکە برێ لێکوانە خۆم لەگەڵ تۆ وەڵا لەگەڵتم ئای وەڵا لەگەڵتم تخوا کا ئەو دایمە بەخوا دایناخەم دەبڕۆ کاکە بە قورعان ئەو لای بە قەپات دیگە عەربی عەربی باشە بەخوا دایناخەم بڕۆ بەخوا دایناخەم خوشکم باشی دەنگ و باسێ سپاستەکەمەوە لە کوێی؟ وەڵای ئەو کوڕان ئەو کوڕان دەرکردووەتە دەرێ ئەو ئیسماعیل سیانی هەیە. جەواکە زۆر خۆشە. ئەو کێشەی نیە ژنەکە دانیش کێشەی نیە ئەو کوڕەیە کوڕەیان کردووە دەڵێ نا هیچ شتێکشی پێ نییە ڕاستەکەی من تەکلیفم لێ کرد دەڵێم وەرە ژوورێ بەڵام ئەو بۆردیگاردەکان هاوڕێیان ئەوە ڕوو لە دووکەم دوو قسەی بکە ئەگەنا قەپات ناکەم قەپات ناکەم یەک قسەی غەرەتیش بەم برێن لە ژۆرێ کەس نایبە بەس لایڤی قەپات ناکەم زای لۆ قەپات ناکەم جۆران ئەها باش کاکە باشە باش باشە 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 ئەمن ناس کاک محمود ئەتوو ها جێراگرە موضوع حساب و مساب نییە برام ئەوانە سوکاتیان بە من کردە کاکە خۆم هەنچی بابی شاسوارش ئەم بازم دایە کاکە تێگەیشت ئەمن داکم مرد نەوێ بچمەوە کوردستان لە چوانی ئەوەش گەمەی بەدەنجەو ملەتەی بکە بە قورعان ئەو بۆدیگالانە ها دەبی کۆری ئەو بۆدیگالانە بە ئەوەی دەرکەم معارض کوردی ئەوانە برام سوکایەتی بە تۆ بکرێت قایل دەبی دەجواب منەوە سوکایەتی بە تۆ بکرێت قایل دەبی محمود جان دڵنیا بە قەپات ناکەم لایڤ بەخوا یان یان سیمینار ناکرێ چێ ژۆرێ؟ بابی شاسواری شەنچی من بازی نەدایە بە باش بن ئەوانە درێنم نێ ژۆرێ. لایڤی قەپات ناکەم ئەوە دێمە ژوورێ. ئەگەر قسەشی غەلەتم کرد ئەگەر تاو بەس لایڤی قەپات ناکەم نابی بەخوا شتی وا. کورە شاسوار داوای کرد و بەتاق تەنێ لەگەری دابنیشم ئەخە ئێستا ئەنگۆ نایەلم بچمە سیمیناری ها والله بەتاق تەنێ داوای کرد بوو لەگەری دابنیشم والله والله کاک محمود مستحیلە یان لێرە مستحیلە ها هاوڕێ ئەوە محمود یاسین کوردی بەخۆی با خۆی لە خوای نەکە ئەوە معارەزەیە تێگەیشتی کە چ سوکایەتێکیان بە من کرد ئەوە من بۆ دیگالە دڵنیابە ئەوە 4100 کەس لەسەر خەتە سێ بەشی زیاتریش دوناسن ئەوە ها ئەو بۆ دیگالانە وایان لە جەنابت کرد لە بۆ یاتیش خۆت بە معارەزە دادەنێی لایڤی قەپات ناکەم مستحیلە. نامان فەرادۆ دەیانێ بچمە ژۆرێ وشکا بدەنی لە ژۆرم کە تەلەفۆن لۆ پاقلەی بکەن سە ساریان مایە بەخوای کاک محمود پاقلە بێتن بە عشای لەگەڵ دوو دەکەم بەخوای بەخوای نا نا مە درێ تەلەفۆن لۆ پاقلەیەکە وا بیباتن لۆ ئەمە لە بەریتانیا ئێسراعاتمان هەیە لە دەست ئەو شاسوارە دزی. ئەگەر من نەچمە ژۆرێ خۆ نالم شاسواری ئەو کۆڕی بکە. کاک ڕەنج دەرگراوی ڕێزش تایبەتی مەیە هیوادارم شێری کەی هەردێمە خوارێ لەناو سیارەی دووی لێکوانە دانایە دەرەوە ئیسماعیل سیانە مێ لە بستە ژۆرێ دەسمە ژۆرێ 20 بۆ دیگاریان لۆ من دانایە 20 20 ئەخە شاسوارە چ فەرقت هەیە بەس پێم برێ لەگە دوو کوڕەکەی جەلال تالەبانی ها ئە چ فەرقت هەیە لەگە مەسرورە بێ قیمەتی؟ بەس بڕۆ ژۆرێ بزانە هەموو دیگالە چیە بەس بڕۆ ژۆرێ کورە دنیایان لەسەر خەرا دەکەم ئەوە تەلەفۆنم کردیە قوڕی بەسەری بەس بزانە بەڵا بە عەشایەر لەگەریان دەکەم. کوا کاک شیڤان کاک شیڤان وا دێ قوربان. وەڵی دوو کوڕەکەی جەلال تاڵەبانی بەو هەموو شەلاتی و سەرسەریاتی خۆیان تێگەیشتی باڤێڕە شێت وێت زۆر زۆر لاوەی پیاوترە باشە لە شاسواری ئەو هەموو بۆ دیگالەی دانایە دەرێ لاوەیە لە سەیر ڕەشە ماری. مستحیل ئەو کۆڕە نابی بکرێتن مادەم شاسوار مادەم شاسوار لە خۆی دەچێ کاکە با کۆڕی سمیناری نەکا. لە سبەی دووسبەی بە عەشای لەگەڵ دووی دەکەم چێوە دەچی بەخوای بە عەشای لەگەڵ دەکەم برا کاک محمود دەسارەی دەمە خوارێ ئەوە ئیسماعیل سیانە چیوە دەری چی کورەوە دوو لێرە متاسونە شۆرێ بابە کاک ئیسماعیل حەقی خۆتە قسە بکەی ڕەخنە بگری کاکە. کورە هەموو ژیانە ژیان ئەو لە دونیەوە تەلەفۆن من دەکاتن بە تایبەت لەگەری دانیشە بە من دانانیشم کاکە لەگە شاسواری شا لە من ئەمە شاسواری لەگە شاسواری دانانیشم بەڕاستی یەکسم برابتەوە حیا و ناموسم بچیتن. وەڵای هاوڕێیان تەلەفۆنی لۆش کاک شیڤانی کردو عەزم لێ بەتەنێ لەگەر دابنیشم با باشت پێ برێم ئیدی ئەوە ئەمە لەگەری دانەنیشتین ئەو مەعمەعەیان دروست کرد دار و بەردۆ هەیە بستە ژۆرێ بەس ئەمن کاک محمود please تەلەفۆن لۆ شاسواری مەکە دوای لەس توش حساب دەکەم بەڕاست تەواو و تەلەفۆنێک بێوان ناو live ە. ئەیهان کاکە تەلەفۆن مەکەوە لەگەر کاک ئیسماعیلی ما ئەیهان. هاوڕێیان share ی کەن با ڕسوایی شاسواری بە چاوی خۆتان ببینن ئێستا بزانە کو ڕێی لێ دەگرن. ئەیهان سەعیدە ئەیهان سەعیدە ئەیهان سەعیدە. زام برای مامۆستا شیڤانیە. برای مامۆستا شیڤانیە. کاک ڕەنج دەرگراوی ئەو live ەمان لۆ share کەن. ئێستا شاسوار عەبدولواحید ئۆ هەو نییە وەمزانی هەوە. ئێستا بە چاوی خۆتان ببینن بزانە کوڕەکەی عەبدولواحیدی چەند بێ قیمەت و چەند سەخیفە ئەو هەموو بۆ دیگالەی دانایە ئەوە بەناو ئۆپۆسیۆنی سەختەیە ئەو هەموو بۆ دیگالەی دانایە وەرە سبەی ڕۆژێ ببتە دەسەڵات دەبی چ لەو خەرکەی بکاتن. قەسەم بەخوای تازە شاسوار عەبدولواحید نەجاتت نابی نەک ئەوڕۆ ها ئەوڕۆ هیچ ئەو کۆڕەی هەر ناکەی یان لێرە ڕات دەگرم تێگەیشت نای بچێ و پارشینەی. یانیش هەر حەقت سوتا قوڕت بەسەری ئەمن هەتا ئێستا قسەم لە شاسواری نەکردیە هاتیمە پرسیاری لێ بکەم ئەو هەموو ناکەس بەچە و بۆ دیگالەی لۆ من دانایە. قەینا با نەخ کورە وەڵی بەس مارە مەلا مستەفای سوکاتیان بە من کردێ باشە ئەوە شاسواری شادە سەرێ. کورە ئاوەکی بین ئاوا. ئێستا دێ ئێستا ئێستا. ئەو تەلەفۆنی لۆ کرێ ئەنێتم با باش پێ برم ئەگە من نەسمە ژۆرە بێ تەلەفۆن لۆ بکرێ با باش پێ برم نایەلم کۆڕەکەی بکەی مستحیلە کۆڕەکەی بکەی مستحیل. وەڵی ئەوە استغفر الله بە قسەش ئەوەی بکەم وەڵی کۆیلە بڕۆ باجی کۆیلاتی دەبێ بڕۆ کۆیلە 200 هەزاری گەردەمەوە تو پارتیەوە پارتی تو ڕەوان کردی دەوەرە دێ. دڵنیابن تازە نەجاتی نابی دڵنیابن. وەڵا برام ملیۆن دۆلار لەگەڵ شاسوار عەبدولایە یەک 250 تەبعە هەموو ڕۆژە لە بەغدایە وەرەگری لۆ هەڵبژاردنی پەرلەمانی عێراق سەرۆکاتی وەری گرت لۆ ڕێبەر ئەحمەدی وەری گرت کورە وەرە وەرە ڕێبەر ئەحمەد ئامر قەبزی لۆ من دەری نایە شاسوار دەنگی پێدا ئەی ئەوارەی تۆ بە کاک کاک محمود جەنابت ڕۆژنامە نووسی برام دە دوو قسە لە شاسواریش بکە بێ زەحمەت دەی دەی واز لە مۆبایلی بنە دوو قسەمان لە شاسواری لۆ بکە طبعا ئەوە 3600 کەس لەسەر خەتە دوو قسەی لەسەر فەرموو. دەبی یەکەم کاک ئیسماعیل یەکێ لەو کەسانەی کە قوربانی دایە لە هەولێرێ جێسەڵیان پێکردی ئازیەتیان دایە گرتیتیان ئێستا کەسوکاری بەجێشە ئاوارە بووە داشی وەفات کردێ. باسی پۆخلەواتەکانی شاسواری بکە ئەوە نایز ئەوە ڕۆی ئەدی هەموو بۆ دیگا لە چێر داینایە ئەخ ئەو هەموو بۆ دیگە لۆ پێی نارەی نالن نە نالن مستحیلە سوکایەتی بە من بکرێتن تێگەیشتی کەسیش نا شاسوار عەبدولواحید دەست سوکایەتی بە من کە دوای بچمە کۆڕەکەی دابنیشم مستحیلە لێکۆنە نییە لێرە ئەوە تەلەفۆنیان لۆ کرد گەر ئێستا دەهات دڵنیا بە ها ئەو سوکایەتی بە من کرا بە جەنابیشت کرا لۆ معلومات بە من کرا بە جەنابیشت کرا وایە لە بۆیە تو معارەزەی خۆت پێ معارەزەیە یانە بە جوابم دەوە معارەزەی تۆ. تەوا ئەوە یاسین محمود کوردی دەرێ مادەمە تویان دەرکردە دەرێ نایەلم ئەمنیش بچمە ژۆرێ بە شاسوار دەردت لە ژیانم لۆت نەمرم لۆت نامرم یان ئەو کۆڕەی ناکەی بەخوا یان لێرە ڕات دەگرم لێرە لێرە. وە دەزانی کوردستانە بەکەی خۆی سوکاتی بە خەرشی بکەن ناکەس بەسەرێ وڵی 28 وڵاتم بڕیا بە ئازادی بژیم 50 بۆ دیگار لۆ من دانایە. ئەو تەلەفۆنیان لۆ دەکەن ئێستا شاسواردا دڵنیا بە ها ئەگەر ئەمن نەچمە ژۆرە خۆ کۆڕەش ناکاتن شەوێ قوڕت بەسەری ژیان وەڵا دەبی قرقرتۆکت بگرم دەی بم بێ سەر و جێلاژی شاسواری. لایڤ نیە با با قسە با با قسەی بکەم با خەڵک بگات مەوقیف خۆم با دەربڕم ئێستا. ئێ با کامێرەکان نا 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 نامەوێ پێویست ناکا. ئەوە مەحمود یاسین کوردیە؟ کاکە یەک دەقە. با ڕۆژەکە لێمان ئەوە یەک لە یەک لە مشکلە هەرە گەورەکانی معارەزەی کوردی بە عام. ئەوەیە کە هەریەکە و مشکلەی لەگەل یەکە و هەریەکە و ئەمن هیچ مشکلەم لەگەڵ شاسواری نییە. تۆ مەجالی برات دەوا قسەی بکەم تۆ مەجالی من نادەی ئەخەر مشکلەم لەگەڵ شاسواری نییە. نەخێر کا قسەکە لەسەر ئەوەیە شتی شەخسی خۆمان ئەمن لەگەل ئەو پیاوە هێتم ئەو لەگەل من هێتی ئەو لەگەل کاک شاسواری هێتی ئەو لەگەل کاک دکتۆر غالبی هێتی ئەو لەگەل عەلی حەمە ساڵحی هێتی ئەو لەگەل دکتۆر کازمی هێتی ئەو لەگەل فلانی هێتی ئەو لەگەل کاک ڕەنجەری هێتی ئەو معارەزەی کوردیە ئەوها بەردەوام بین بەردەوام بین پارتی یەکێتی 100 ساڵی تریش بی حکوم دەکەن بەداخەوە ئەو واقعەکەیە. ئەمە مەوزوعمان پارتی یەکێتی نا با قسەکەی خۆم ئەمە بکەم کاک مەوزوع ئیسماعیل لە جاتی قسەی مەکە برا. زۆر بڕۆ نا ئێ ناوی خوا ئەمن لەگەڵ ئەوەمە کاک ئیسماعیل بێ قسەی خۆی بکە بە ئازادانە ڕێی جیاوازی لەگەڵ من ڕێی جیاواز نییە لەگەڵ ڕێی لۆ هەموو بۆ دیگای لەم بەردایە. جوابی برای دۆ لەگەڵ ڕێی جیاواز نییە با چەند جار لە کۆمێنت جیاوازیمان هەبووە ئێ برادەری ژینە ئەخەر ڕەخنەگرتن و تەشیکردن دوو شتی جیاوە ئەمە ڕەخنەی دەگرم. ڕەحمەتی لێ هیچ مشکلەمان هەبووە نەخێر. ئێ کەواتە ئەمن لەگەر ئەوەی ما لەگەر ئەوەی مە معارەزە بەرەیش دروست بکە جێ لێمە جێ لێمە بەڵێ. لەگەر ئەوەی معارەزە بەرەیش دروست کە ئەوها بەرەیش دروست کە ئەم بە- ناوەڵا. سوکایەتی بە خەرشی بە خەرک باجی دایە کاک کاک ئیسماعیل ئێ دەبڕۆ پێیان برێ برۆ لەوە تا ئەو نا لەو کوڕە ئێ دەبڕۆ کاکە دەبڕۆ ژوورێ چوو بەجێ بەس با بەڵێ لەگەر مەرە ژوورێ مستحیلە ئەو کۆڕە نابێ بکرێت نیان لێرە شاسوار عەبدولواحید ڕادەگرم مستحیلە لایڤی بکوژێنمەوە 3800 کەس لەسەر خەتە هاوڕێیان share ی کەن دڵنیا بە داش بەڕاستی بە تاکی دەزانم بێگومان بەرێرە کابراش دەڵێ کاکە من هاتمە گوێ بگرم قسە بکرم یعنی ئەگەر یعنی ئەگەر دوو کەس معارەزە من جێ لێکەوە تەبعەن ڕازە گرای تەلەفۆن دەکا. مستحیلە ئەم ڕێزم ئێرو کاک ڕێزدەری چاوی ماچ دەکەم بەس مستحیلە live ی قەپات کەم ئەوە عامر ئەوە عامرش کراوە دەر. وەڵایی ها ئەمن ئەو گەنجەمە کە نێچیروان بارزانیم سوک و ڕسوا کرد ئەمن نە یەکێتیمە نە پارتیمە بە باشتان پێ برێم. تا بەرپرسی ئەو خۆ ئەومە ئەوەی سیمینارێ بابێ قسەی لەگەڵ بکەم بابێ. جار هەر لەم ناوەی دەگەڕێ لای خواشی دەبێت. وعد تەلەفۆن لۆ شاسواری نەکردێت و دڵنیا بە ئەو ئەو کۆڕە ناکرێ ئەو هەڤاڵ بێریتانیش هاتە دەرێ مستحیلە. مستحیلە. کێ نازم ئەلو کێ تو کاکە بێ زەحمەت کێ تو کێ تو ڕەنج دەرە توی ئەها عەفو برام ببورە ئێ ڕەنجدەر گیان 50 بۆدیگا 50 بۆدیگاریان لە ژۆرێدانێ بە شەشان ئەمنیان قفل دایە. دەریان کردینە دەرێ ناهێڵم منیان بە ڕاکێش ڕاکێش سێ دانە پیاویان بۆ من هێناوە ڕا بە ڕاکێشان لەسەر عەرزی منیان هێناوەتە دەرێ ناوێرن حاڵێ ناوێرن بە ئەگە پیاوە ئەو لەسەر جادەی بۆ ڕاوەستا مەگە ستا من live ی قەبات ناکەم بەڕاستی 3600 کەس لەسەر خەتەیان دەرێ بەلای بۆ بڕۆ شۆرێ قاین بەلای بۆ بچمە شۆرێ نەخە توش برام وەشگار عاقل نییە وەشگار دەی نافهم وەڵی هەموو ئەوانەی کە ویستیانە ڕەخنە بگرن هەڤاڵ گیان هەموویان دەرکردنەوە هەموو ئەوەتا کەسانی کە ئەسڵا هیچ ڕەبتیان بەو شتەیەوە نیە هاتوون ئەوانیشیان هەموو دەرکردە دەرێ لەبەرئەوەی دەزان لەگەڵ ڕەخنەیان لێ دەگرین کە ئەوە عامر وەرە live ی قەپات مەکە یەک دەقە قەپات نەکە قەپات نەکە جوان با دەست نەلەرزی لەسەر شێروان شێروانی تەلەفۆنەکەم دەرێ تەلەفۆنم پێ نییە بۆچی دا تەلەفۆنەکەم دەرێ برا قەپات نەبی قەپات قوربان نا دڵنیا بە دڵنیا بە نا هەموو بۆی دەرکردن. تەلەفۆنەکەم دەرێ قوربان. بۆچ تەلەفۆن ئەوەیە برادەکە ناوەڵا کامە با بچگەرە فڕە دەمەوە بگرە. ئەوە ئێوەشیان گوت بڕۆنە دەرێ. عامر عامر ئاواکم نەبینە خنکان بە قورعان ڕا قورگم ئیشی بوو. هینا کاک ئیسماعیل چیم هینا هێلکان بکڕێ گە هاتە دێتە ئێرەوە. نا نا تەلەفۆنیان ئەو محمود یاسین کوردی تەلەفۆنی لۆ کرد تێگەیشتی ویستی قەناعەت بەم بینی تەلەفۆنی و شاسواری کرد. ها ڕسوایی شاسوار عەبدولواحیدی 50 بۆدیگاری دانایە 50 بۆدیگار هەر لە سەیارەی دێمە خوارێ دەرەوە ئیسماعیل سیان هات بۆدیگارەکان هەموو لە دوم دێن هەتا دادەنیشم ڕامیان قفل کرد ئەوە ئەخلاقی شاسوار عەبدولواحیدیە خەڵکی کوردستان بزانە ئەوە هێشتا نەگەیشتە دەسەڵات ئەوها بێ قیمەت و سەخیف و ناکەس بەچەیە بگەتە دەسەڵات دەبی چ بکاتن. ها؟ ئەم لە کەس قسەی ناکەم لەگەڵ شێخ قسەی بکەم. دەبینێرەوە بۆ ڕەگەزت نییە. دڵنیا بە ئەو کۆڕە نایەلم بکڕێ هاوڕێیان دڵنیا بن والله نایەلم ئەو کۆڕە بکڕێ هەموو دنیا ئاستی ئەوە تەبعەن ئەوە تەلەفۆنیان لۆ شاسوار عەبدولواحیدی کرد على اساس نێتن ئەگەر ئەمن نەچمە ژۆرە خۆ نایەلم ئەو کۆڕەش بکرێ ئەوە قسان دەکات. هەر بابایە بە تەلەفۆنی.